باش كاك با ايما سرتا فيروزباي جزني قربان لا خلقي كلارو دوربري كاين مدوارين ام جزنا بيتا معي خير وخوشي بوهم ولاك ايما امرو لديواني قائم قاميت لقل سرزم لانا في مداركان وبنوه برنامي وكلان روجي جزنو بشوكاني روجي جزنو عن راقيان بو اوي بتوانين ام جزنا بلكشو هوايتي ارام ترو وشترو اوانا بريبكين دار برنامج كمان لسر دو تور بوا بشي كي لقل داناني بلان وبرنامج خمان هبو لقل فرمانغا امني و اواني هي زكاني ناخوا بو اوي فلان مان هبيت بو روجاني ججن بو شوان بو شو نبشتكان فاركاكان و بزالكاكان و او شوانانيكا پێویستەکە چاودێری ئەمنی بخرێتە سەری ئێمە قسەمان لەسەر ئەو بەرنامەیە کردووە و لێرێشەوە خەڵکی کەلار و دەوروبەری ئاگەدارەکەینەوە دڵنیانەکەینەوە کە سەر و ماڵیان لە ڕۆژانی جەژن و پشۆکانی جەژنە وەک چۆن لە ڕابردووە پارێزراو بووە پارێزراوترە بێت و ئینشەڵا هیچ خروقاتێکی ئەمنی هیچ کێشەیەک دروست نابێت لەم سنوورە سەبارەت بە تەوەری تری کۆبنەوەکانمان لەگەڵ پلانە کەمان لەگەڵ دام و دەستگا خزمەتگوزاریەکان قسەمان کردووە لەوانە شارەوانی گەشت و گوزار لەگەڵ ئاو کارەبا نەخۆشخانەی فریاکەوتنی کەلار لەگەڵ ئەوانەشا پلان و بەرنامەی خۆمان داڕشتووە کە چۆن ڕۆژانی پشووەکانی جەژن چۆن بتوانین نەخۆشخانەکان و خزمەتگوزاریکانی تر بگەینە هاوڵاتیان لەگەڵ شارەوانیا بۆ ئەم جەژنە بەرنامەی ئەوەمان هەبووە قسەمان لەسەرەوە کردو کە شوێنێکمان نزیک جادەی پشتێنی کەلار دیاری کردووە بۆ ئەوەی کە ئەو خەڵکانەیە کە پۆرچەکان یان کڕین و فرۆشتن بە ئاژەڵەوە ئەکەن ئەو شوێنە دیاری کراوە نزیک جادەی حەولی ئەبێ لەو شوێنە نا شوێنەکانیان لەوێ بێت و غێری ئەو شوێنە کە لەلایەن شارەوانی و دەستیان کراوە هەر کەسێکی تر پێشەوانەی ئەوە کڕین و فرۆشتن و یان سەربڕین بە ئاژەڵەوە بکات ئیجراعاتی لەگەڵا ئەکرێت و فێتەرنەری گەرمیان و کەلارش ئاگاداری کردوونێتەوە کە ڕۆژانی پشووەکانی جەژن و ڕۆژی جەژنیش پشتاگای کەلار کراوە ئەبێت و خەفەریان ئەبێت و شەو و ڕۆژ کراوەی ئەتوانن خەڵک بۆ قۆرسکردن ئەو ئاژەڵ و شتانەیانە کە ئەبێت بۆ سەربڕین ناو شارە نەبێت بۆ ئەوەی بتوانین پارێزگاری لە پاک و خاوێنی شار بکەین ئەتوانن سەردانی پشتەرگای کەلار بکەن و هەر کەسێک پێچەوانەی ئەو بێ ئێمە ناچارە بین ئیجراعاتی لەگەڵا بکەین دا بە هەموو لایەک لێرەوە ڕائەگەینین هاوکارمان بن خەڵک بۆ ئەوەی بتوانین لەو چەند ڕۆژەی کە پشووی ڕەسمیە بتوانین هاوکاری یەکتری بکەین هەم لە ڕووی ئەمنیەوە شتێکە بوو تیمەکانی ئێمە تیمە هاوبەشەکانی قایم قامیەت پۆلیس و ئاستایش ئاگادار بکەنەوە بە سوپاسەوە بەدەمیان وتێن و ئەو لایەنەکانی ترش کە باسمان کرد فەرمانگا خزمەتگوزاریەکانی تریا ئەوانەشە لە بەتایبەتی نەخۆشخانەی کەلار و فریاکەوتنی کەلار و شوێنەکانی تریش ئەتوانن پەیوەندیمان پێ بکەین بەو ژمارە مۆبایلانەی کە لە پێیجی قایمقامیتا بڵاوەکەنەوە ئەو لایەنانەی کە لە کۆبنەوەکە بەشدار بوون دێنە دەمیانەوە و سوپاس بۆ هەموو لایەک.